دەنگدێژ یان خان؟ بەڵێ ئەوەی کە ئەگەر نەگەڕێینەوە زۆر کۆن لەسەر ڕۆڵ و وەدیارکەوتنی مەلا مستەفای بارزانی نەگەڕێینەوە بۆ باپیرە و بۆ شێخ سەلام و ئەوانە هەیقەت ئەوەیە کە لە ساڵانی سییەکاندا ڕۆڵی شێخ ئەحمەدی برای گەورەتر و عومدەتر بوو وەکو سەرۆکی ئێڵی بارزان لەسەر ئەو دەم کە مەلیکی بۆ لە ئێراقێ لەسەر کۆمەڵێک سەربزێوی و لەسەر کۆمەڵێک چالاکی ماوەیەک مەلا مستەفایان گواستەوە بۆ وەکو تەبعید گواستیانەوە بۆ سلەیمانی و ماوەیەک لە سلەیمانی تەبعید بوو بەڵام ئەوەی کە ڕۆڵی مەلا مستەفای و ناو لە ناو بزوتنەوەی کوردیدا وەدیار خست ئەو جوڵانەوە یا ئەو حەڕەکەتانە بوو کە لە بیدایەتی چلەکاندا لە ناوچەی بارزان ڕوویدا و ئەوەش لەگەڵ حکوومەتی بەغدا و لەگەڵ حاکمی ئەو کاتی بریتانیایە کە عێراق لە ژێر حوکمی بریتانیادا بوو، لە ژێر دەسەڵاتی بریتانیادا بوو، ئەمە لە سەر کۆمەڵێک ئیمتیازاتی ناوچەیی و مەحەلی سەر بە قەزاکەی خۆیان لەگەڵ دەوڵەتی مەلیکی نەسازان و کۆمەڵێک تەقوتۆق کرا، کۆمەڵێک هەڵبەز و دابەز کرا و فڕۆکەکانی بریتانیایە ئەو ناوچەیان بەر بۆمباران دا و دە ئاخرەکەیدا کە مەلا مستەفا لەوێ دەورێکی عەسکەری هەبوو، وردە وردە ئەو دەورە عەسکەریە وای لێهات کە جێگای شێخ ئەحمەد وەکو زەعیمی جوڵانەوەکە بگرێتەوە، مەلا مستەفا زۆتر ناوی وەدەرکەوت، شێخ ئەحمەد زۆتر وەکو ڕاهبەرێکی ڕوحانی و ئەوانە هەر مایەوە تا تا ئاخر ڕۆژەکانی حەیاتی. دواتر لە 45 و ئەوانە 1945 شۆڕشەکە یا جوڵانەوەکە یا ئەو ئەو حەڕەکەتەی کە لە بارزان بەڕاستی مەسەلەیەکی نەتەوایەتی نەبوو لە بیدایەتەوە بەڵام دواتر ئەو دەم کە کۆمەڵەی هیوا لە ناوچەی کەرکوک و لە ناوچەی سلیمانی بە ڕابەری ڕەفیق حیلمی کۆمەڵێک کاری حیزبی و کاری ناسیۆنالیستی و کاری نەتەوایەتیان دەکرد ئەوانە وایان دانی وەکو زۆر جار باسم کردوە کە ڕۆشەنبیری کورد هەر لە دێرزەمانەوە قەت بڕوای بە خۆی نەبووە، قەت بڕوای بە هێزی ئەژنۆی خۆی نەبووە، هەمیشە و دایم لەبەر ئەوەی کە ئاغا و شێخ و مەلا سەرکردایەتی شۆڕشەکانی کوردیان کردووە، خۆیان پێ بچووک بووە، خۆیان پێ ئەوە بووە کە ناتوانن گەورە بن، ناتوانن پنسەلە ڕەهبەری بکەن، بۆیە هەمیشە پەرایان پەنایان بۆ شێخێک و ئاغایەک و شتێکی ئاوا بردووە. ئەوە عەینی شت ڕەفیق حیلمی کە سەرۆکی هیوا بوو، کۆمەڵێک لە کادرە باشەکانی خۆی وەکو میرحاج و خێروڵڵا و عەبدولعەزیز و ئەوانە نارد بۆ ئەو ئەفسەرە ئەفسەرە بە ئەزموونانەی جەیشی ئێڕاقی نارد بۆ مەنتەقەی بارزان و مەعمورەتەکەیان ئەوە بوو ڕانمونەکەیان ئەوە بوو کە ئەوان بچن و بچنە سەر ئەوەی کە دەست بەسەر جوڵانەوەکەدا بگرن و بۆن و بەرامێکی نەتەوایەتی بدەنێ و ئەوان پێیان وابوو کە مەلا مستەفا ناتوانێت ئەو ڕۆڵی نەتەوایەتێن ڕۆڵی ناسیۆنالیزمێک بگێڕێت بەڵکو ئەو ئەفسەرانە دەیە بچن کۆمەک بکەن ئەوە ئەوە بوو کە بەداخەوە دواتر ئەو جوڵانەوەیە بە حەملەی فڕۆکەکانی بریتانیا تێکشکا و مەلا مستەفای بارزانی و شێخ ئەحمەد و هەموو عەشیرەتی بارزان لە مەنتەقەی بارزان وەدەرکەوتن و بە چۆستانەکانی چاڵدران و حەکاری و سێسنوور و تورک سێسنووری تورکیا و ئێران و ئێراق هاتنە چۆستانەکانی شنۆیە و بوو پەنابەر بوون بوون بە پەنابەری ئەو پارچە لە خاکی نیشتیمان کە پێی دەڵێن ڕۆژهەڵاتی کوردستان. لەو سەروبەندەیدا لە 1945 دا کە کۆمەڵەی ژێکاف لە مەنتەقەی موکریان و لە مەنتەقەی ڕۆژهەڵاتی کوردستان هێژمۆنێکی تەواو تەواو کوردایەتی داسەپاندبوو و کوردایەتی بەڕێوە دەبرد و پیادەی کربوو ئەوان کە ئاگادار بوون کە مەلا مستەفا کە سەرۆکی ئەو جوڵانەوە بووە کە لە بارزان وڕێیان خستووە پەنای هێناوە بۆ مەنتەقەی شنۆ و نەغەدەی ئەوان داوایان کرد لە قازی محەمەدی کە دەبێ بچن و ئەو برایانی ئەو دیویان کە برایانی باشووری کوردستانیان کە تەنانەت لەقەبی زەعیمیان دابوو بە مەلا مستەفای کادرەکان و شۆڕشگێرانی کۆمەڵەی ژێکاف، دەبێ بچین بەرەو پیریان و بیانهێنین لە ناوچەی خۆمان بیانحاوێینەوە. ئەوە بوو کە چەند کادری کۆمەڵەی ژێکاف چوون بۆ دەوروبەری نەغەدەی و مەلا مستەفا و کۆمەڵێک لە چەکدارەکانیان هێنا بۆ مەهاباد و باقی ژن و منداڵەکانیان لەو دێهات و مەنتەقەی سندوس و مەنتەقەی لاجان و مەنتەقەی نەغەدە و مەنتەقەی شنۆیە جێگیر کرد و مەسکەنیان دان. ئەمە لەو ڕۆوە ئیتر لەو حەڕەکەتەی مەنتەقەی بارزانەوە ڕۆڵی بارزانی وەکو بڵێین مەرحەلەی یەکەم وەدیار دەکەوێ و شێخ ئەحمەد وەکو ڕەهبەرێکی ڕوحانی دەمێنێتەوە، مەلا مستەفا وەکو ڕەهبەرێکی سیاسی عەسکەری دەمێنێتەوە. دواتر ئەوان مەلا مستەفا دێت لەگەڵ خۆی و چەکدارەکانی دروست لەو کاتیدا کە بە ڕابەری قازی محەمەدی لە مەهاباد جمهوریەتی کوردستان ئیعلان دەکرێ وەزارەت و ئەوە دادەندرێت و ژنراڵ دروست دەبێت و چەندین ژنراڵان دادەنێ وەکو حەمە ڕەشید خانی بانەی وەکو بەهادر خان وەکو سەیفی قازی کە ئامۆزای خۆی بوو ئەوانە دەبن بە سێ دانە ژنراڵ لە جمهوریەتی کوردستان ئیتر مەلا مستەفاش کە دەو دەمێەوە بە هێزێکی پۆشتەی چەکداری بە ئەزموونەوە هاتبوو بۆ مەهاباد ئیتر ئەویش دەکەنە یەکێک لە ژەنەراڵەکان و لەقەبی ژەنەراڵی دەدەنێ و پایەی ژەنەراڵی لە جمهوری کوردستاندا دەدەن بە قازی محەمەدی بە بە مەلا مستەفای لە لایەن قازی محەمەدەوە. ئەوە لێرەوە ڕۆڵی مەلا مستەفای وەکوو سەرکردەیەکی سیاسی عەسکەری کورد دەردەکەوێت. چونکە شۆڕشەکان دە دەستی خێڵ و عەشیرە و شێخ و مەلا و دەرەبەگدا بۆ زۆرتر ڕۆشنبیر کە کوڕە فەقیر و کوڕە توێژی مامناوەندی کۆمەڵگا بوو هەرگیز بڕوای بە خۆی نەبووە کە بتوانێت ڕێبەری بکە مەسەن گەورەترین نمونە ئەوەی کە لە کۆمەڵی هیوا خونیان توانی بۆ خۆیان ببن بە سەرۆک ببن بە ببن بە ڕێبەری جوڵانەوەیەکی نەتەوایەتی یا ئەوەی کە گەورەترین باشترین نموونە کۆمەڵەی ژێکافە لە ناوچەی موکریان و لە دیوی ڕۆژهەڵاتی کوردستان کە ئەوانیش هەموو کارەکەیان کرد لە ماوەی چوار پێنج ساڵدا هەستێکی تەواو نەتەوایەتیان بزواند و هەستێکی تەواو ئەوە کوردانە هاتە ئاراوە بەڵام لە ئاخرەکەیدا تەسلیمی قازی محەممەدیان کرد کە هەم مەلا بوو هەم دەرەبەگ بوو هەمیش دەوڵەمەند بوو و مەلاش بوو هەرچەند لە نێو کۆمەڵی ژێکافدا کوترابوو کە ئەو سێ توێژە، شێخ و ئاغا و مەلا، بۆیان نییە بێنە ناو کۆمەڵی ژێکاف یا سەرکردایەتی کۆمەڵی ژێکاف بە دەستەوە بگرن، بەڵام ئاخرەکەی قازی چونکە پیاوێکی بە ئەزموون و پیاوێکی بە هێژمۆنی بوو و دەوڵەمەند بوو و قاچی لەسەر عەرز بوو لە ناوچەی موکریان و لایەنگری هەبوو، ئاخرەکەی ئاخرەکەی چونکە بە هێژمۆنی بوو هات دەستی بەسەر کۆمەڵی ژێکافیشدا گرت. مەلا مستەفا کە هات بۆ ناوچەی مەهاباد و لەوێ لە جمهوریەتی مەهاباد لەو 11 مانگەیدا بەشداری کرد بە خۆی و چەکدارەکانیەوە حیزبی دێموکراتی کوردستانی ئێران لە جێگای کۆمەڵەی ژێکافیان لابرد بوو کۆمەڵەی ژێکاف لە ناو چوو بوو و جێگای خۆی دابوو بە حیزبی دێموکراتی کوردستانی ئێران هەر بە لاساکەرەی ئەوانە کە چەند ڕۆشەنبیرێکی وەسو وەکو هەمزە عەبدوڵڵا و وەکو میرحاج و وەکو عزەت عەبدوڵعەزیز و ئەوانە لەگەڵ بوون بریاری ئەویان دا کە عینی حیزبی دێموکڕات کە ئەوە بریارێک بوو کە لەسەر ڕاهات بوو بەڕاستی و ئەوە باوێک ببوو بە باوێک شنەی بایە کە لە سۆڤەتەوە دەهات کە حیزبەکانی ئەو نەتەوە فەقیران، ئەو نەتەوانە و حیزبی دێموکڕاتی خۆیان دروست کەن. ئەوە بوو کە هەموویان حیزبی دێموکڕاتی کورد ئێران، حیزبی دێموکڕاتی کوردستانی ئێران، حیزبی لە تورکیا، لە هەمووی ئەو ناوچانەدا حیزبە دێموکڕاتەکان بوون بە باو. مەلا مستەفاش ئەوەیان پێ کوت ئەو چەند ڕۆشنبیرە کە باش ئەوەیە کە ئەو دەمیکە حیزبی ڕزگاری هەبوو حیزبی شۆڕش هەبوو لە کوردستانی ئێڕاقێ و جوابگووی ئەو هەموو ویست و داخوازی هەستە نەتەوایەتیەکانی کۆمەڵانی خەڵک نەببوو و هەروەتر کۆمەڵەی هیوا هەڵوەشابوو تەقریبەن هەڵوەشابوو نەژمابوو کۆمەڵەی هیوا. ئەوە بوو کە کوتیان کاکە ئێمەش عەینی بە چەشنی کۆپی حیزبی دێموکڕاتی کوردستانی ئێران با حیزبی دێموکڕاتی پارتی کە لە لە زاراوەی ئینگلیسیدا حیزب هەمان پارتیە، پارتی دێموکڕاتی کوردستانیان دروست کرد، ئەوە بوو کە هەمزە عەبدوڵڵایان ناردەوە لە مەهابادەوە و هەمزە عەبدوڵڵا هات لەگەڵ کۆمەڵێک ڕۆشەنبیر لە سلەیمانی و لە کۆیە و لە ئەوانەدا لە کەرکووک و پەیوەندی کرد کە حیزبی دێموکڕاتیان دروست کرد، پارتی دێموکڕاتی کوردستانیان دروست کرد کە مەلا مستەفایان بە سەرۆک دانا، چونکە مەلا مستەفا هێژمۆنیەکی زۆری هەبوو لە چا ئەو ڕۆشەنبیرانە و برایم ئەحمەد لە بیدایەتەوە نەهات، بەڵام دواتر هەر هات. مەلا مستەفایان کردە سەرۆکی پارتی لەوێ و دواتریش شێخ لەتیفی کوڕی شێخ مەحمودی بوو بە جێگری یەکەم، کاکە زیادی کۆیە بوو بە بوو بە جێگری دووەم و ئەوە ئیدامەی هەبوو کە تەشکیلی پارتی دموکراتی کوردستان. دواتر ئەو چەند ڕۆشەنبیر و ئەوانە کە مابوونەوە لە پاشماوەی هیوا و لە پاشماوەی حیزبی شۆڕش و حیزبی ڕزگاری ئەو تاقمە ڕۆشەنبیرە پارتیان بەڕێوە برد، بەڵام مەلا مستەفا هەموومان دەزانین دوای وەی کە کۆماری مەهاباد تێکچوو مەلا مستەفا و چەکدارەکانی هەستان هاتن بەرەو ڕۆیشتن بەرەو سۆڤیەت و لە چەمی ئەراس پەڕینەوە و بوون بە پەنابەری سۆڤیەت و ئەو پەنابەریە بۆ مەلا مستەفای و چەکدارەکانی هەرچەند کەس و ماڵ و منداڵ و ژن و منداڵ و حەتا ژن و منداڵی خۆشی لەگەڵ شێخ ئەحمەدی تەسلیم بوونەوە و نەیبردن بۆ سۆڤیەت بەڵام ئەوان تەسلیمی ئێڕاق بوونەوە چوونەوە ئێڕاقێ و ئیتر پارتی بە نهێنی لەلایەن هەمزە عەبدوڵڵا و ئەو تاقمە ڕۆشەنبیرەی وەکو مامۆستا برایم ئەحمەد و ئەوانی دیکە و دواتر عومەر دەبابە و ئەوانەش هاتوونە ناوێ و مام جەلال هاتۆ و ئەوانە هەبوو بە کاری نهێنی و ئەوە کاریان کردووە بە ناوی پارتی. هەتا ساڵی 58 کە عەبدولکەریم قاسم مەلیکی دەڕوخێنێ و مەلیکی لە سیستمی عێراقێ دەمرێ و لەناو دەچێت، جموریەت دێ بە سەرپەرشتی عەبدولکەریم قاسم، عەبدولکەریم قاسم لە ئەوەڵەوە دەستی نیەتێکی باش هاتە پێشێ و بە نیەتی ئەوەی هاتە پێشێ کە ئێڕاق لە دوو نەتەوەی کورد و عەڕەب دروست بووە و پێکەوە دەبێت دەبێ ئەوە بکەین کە ئێڕاق پێکەوە دروست کەینەوە دوای دوای نەمانی مەلیکی لە لە ئێڕاقێ ئەوە بوو کە زۆر بە حوسنی نیەتێکەوە و بە نیازپاکی هاتە پێشێ لەگەڵ مامۆستا برایم ئەحمەد و جەلا مام جەلال و ئەو کەسایەتیە بەناوبانگانەی پارتی حەتا ئیجازەی دا کە ئەوانە هەستن بچن بۆ سۆڤیەت و بچن مەلا مستەفا و چەکدارەکانی بێننەوە دوای 11 ساڵ ئەوە بوو کە بە میسردا مەلا مستەفا هاتەوە و مامۆستا برایم ئەحمەد و ئەوانە چوون بەرەو پیری کە شتێکیان هێنا بۆ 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 بەسرەی و لە بەسرەی ڕا بە دەهۆڵ و زوڕنا و بە دەنگ و دەنگدانەوەیەکی زۆرەوە کوردان هەمووی بەرەو پیری چوون کە ئەمە 11 ساڵە لە سۆڤیەتە و لە وەتەن دوورە و هاتەوە و عەبدولکەریم قاسم پێشوازێکی زۆر زۆر شاهانەی لێ کرد و تەنانەت کۆشکەکەی نوری سەعیدی کە کوژرابوو لە بەغدایە، حەتا تەنانەت کۆشکەکەی نوری سەعیدی دە ئیختیاری مەلا مستەفا و هاوڕێیانی حیزبیەکەی نا، بەڵام مەلا مستەفا کە هاتەوە هەر لە ڕۆژی ئەوەڵەوە هەقیقەت ئەوەیە کە بڕوای بە کاری حیزبایەتی و ڕێکخستن و ئەوانە نەبوو، بانگیان کرد بۆ متەمەر، کوتی نایەم بۆ متەمەر، وشەیەکی زۆر ناشرینی بەکار هێنابوو کە ئەمن مقەڕی نازانم کوێ فاحیشەخانە و ئەوانەم پێ لە مقەڕی حیزب باشترە خۆی زۆر بە مریدی عەبدولکەریم قاسم دادەنا و هەقەتیش ئەو بوو عەبدولکەریم قاسم بە نیەتێکی باشەوە لەگەڵ کوردەکان هاتبوو پێشێ دواتر مەلا مستەفا چۆوە بۆ منتەقەی بارزان و لەوێ ڕا ئیتر ئەمە دەتوانین بڵێین دەوری دووەمی مەلا مستەفا لە شۆڕشی لە بەشی دووەمدا کە شۆڕشی ئەیلوولە دروست دەبێ هەیقەت شۆڕشی ئەیلوولیش کۆمەڵێک عەبدولکەریم قاسم شۆڕشی عەرزی کرد شۆڕشی ئەرازی کرد کە عەرز بدراتەوە بدرێتەوە بە جوتیار و بە خەڵکی زەحمەتکێش کە کەچی لەگەڵ بەربەرەکانی کۆمەڵێک ئاغاوەت و کۆمەڵێک ئەوانەی کە نەیان دەویست ئەو ئەو ڕێفۆرمە لە مەسەلەی عەرزدا ڕووبدا، ڕووبەڕوو بۆوە و دواتر خەڵکی دیکەی ناو پارتی ئەز جوملە مام جەلال و ئەوانە هاتن ئەو جوڵانەوەی کە لە دەربەندیخان و بازیان و چەمی ڕێزان و ئەوانە سەری هەڵدابوو هێنایان ڕووپۆشی نەتەوایەتیان بەسەردا کرد و ئەوە دەستپێکی لە 62 دەستپێکی شۆڕشی ئەیلول بوو و ئاخرەکەی مەلا مستەفا هات هەر بۆوە بە زەعیمی ئەو شۆڕشە و لەوێڕا دەوری دووەمی مەلا مستەفا و ئاخر دەوری مەلا مستەفای کە لە 62 وە تاکوو 74 75 ی خایاند دەست پێ دەکا کە مێژوویەکی پڕ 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 لە لە شەڕ و کوشتن و خێن و ئێسقان شکاندنی براکان و لە سەر و جۆلاکی براکان دان و لە هەر لە هەر سێ پارچەی کوردستان و ئەوە مێژوویەکی دوور و درێژە کە هەمووی لە ڕەئسی ئەوانەدا لە سەر سەروی هەموویاندا خودی شەخسی مەلا مستەفا بەرپرسی یەکەمە. هەر وەک لە پرسیارەکانی پێشوودا ئیشارەیەکمان پێ کرد، مەلا مستەفا کە هات بۆ دیوی ئێرانێ، بۆ دیوی ڕۆژهەڵاتی کوردستان، سەرانی ژێکاف و سەرانی کۆماری مەهاباد بەرەو پیری چوون، بە ئەرکێکی نیشتیمانی و نەتەوایەتی خۆیان زانی کە ئەوانە هاوخوێن و براکانیانن لە نیشتمانی کوردستان و لە بەشێک لە پارچەیەکی تری کوردستان و دەبێ پەزیرایان لێ بکرێ و دەبێ بە باوەشی ئاوەڵەوە بەرەو پیریان بچین. هەر ئەوایان کرد و هەر لەوەشەوە کە ڕۆژی جمهوریەتی کوردستان کە لە مەهاباد هەیە و ڕەسمەکانی هەیە، ئەو ڕۆژە مەلا مستەفاش لە شان بە شانی سەرانی دیکە و وەزیرەکانی دیکەی جمهوری و خودی قازی محەمەد لە مەیدانی چوارچرای مەهاباددا ئەویش لەوێ حازر بوو و لەوێ وەکوو ڕەسمێک وەکوو باوێک کە زۆرتر وا باو بوو کە دەبێ جمهوری وەزیری هەبێ و جمهوری ژەنەراڵی هەبێ و جمهوری جەیشی هەبێ و ئەوانە هەر شتێک بوو کە فۆرمالیتە دەنا بەڕاستی نەمان بوو یعنی ئەو هێزی پێشمەرگەیە لە جمهوریەتی مەهاباد نەبوو هەر ئەو خەڵکە خۆبەخشەی خەڵکی سابڵاغێ تایبەت سابڵاغێ کۆمەڵێکی چەکداری عەشایری شکاک و ئەوانە هەبوون کە بەڕاستی نامونەزەم بوون و زۆرتر وە میلیشیا و شتی وا بوون و نەزمیان نەبوو بۆ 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 ڕێکخراوەیەکی وەکو جمهوری یا وەکو موئەسسەیەکی وەکو جمهوری و ئەو هەستی هەستی نیشتیمانیە کە هەیان بێ نەبوو ئەوە بوو کە ئەم هێزە کە تا ئەندازەیەک پۆشتە و تا ئەندازەیەک ڕێکخراو بوو کە ئەویش چەکدارەکانی مەلا مستەفا بوون ئەوانیان کرد بە هێزی جمهوری و بوو بە بەشێک لە دواتر وشەی پێشمەرگەش هات کە پێشمەرگەکانی جمهوری لە مەهاباد و هەر لەوێ قازی بۆ خۆی قازی محەممەد ئەو سێ کەسەی کە خەڵکی ڕۆژهەڵات بوون یەکانی شکاک بوو یەکان حەمەڕەشید خانی بانەی بوو یەکان ئامۆزاکەی خۆی بوو سەیفی قازی ئەوانەی کرد بە ژێنەراڵ ئێ مەلا مستەفاش لەوێ بوو زۆرترین هێزی چەکداریی لە ئیختیاردا بوو، تەبیعی دەبوو پۆستێک بدا بەویش، بەویشیان کوت ژەنەڕاڵ مەلا مستەفای بارزانی و ئەو پۆستە لەوێ ڕا درا، دەنا ئەوەی کە لە تاریخدا دەیخوێنین و دیعایە و میعایە بەڕاستی ئەسڵ و ئیساس ئەساسی نییە، من بە درێژایی ئەم ساڵانەی ڕابردوو لەگەڵ بەڕێزان مام جەلال، بەڕێز مامۆستا برایم ئەحمەد، قسەم کردووە مقابلەم کردووە ئەوانیش پێیان وایە و دەزانن و مێژووش دەیڵێ کە مەلا مستەفا لە سۆڤیەت ئەو قەدر و حورمەتیان لێ نەناوە کە وا باوە کە گوایە لە سۆڤیەت خوێندوویەتی و لە سۆڤیەت پلەی ژنەراڵی بەدەستهێناوە نەخێر پلەی ژنراڵی هەروا زۆر عەشایری زۆر ئەوە جەنابی قازی محەمەد بۆ خۆێر ئاوا داوێتی و کوتێتی کاکە تۆ ژنراڵ بە لەوە دواوە و ئیتر وەکو ژنراڵێک لە جەیشی هێزی چەکداری جمهوریەتی کوردستان لە مەهاباد ئەویش ئەو ئەوەی پێ بڕاوە و دواتریش ئیتر ڕۆژنامەنووسانی ئەجنەبی کە دەوروبەری مەلا مستەفای پێیان دەکوت ژەنەراڵ بارزانی ئەوانیش ئەوایان بەکارهێناوە ئەلەوێڕا پێی بڕاوە دەنا ئەگەر ئەوەی کە بڵێی لە سۆڤیەت خوێنبێتی ئەوانە ناشتیوانێ وە بەداخ ئیتفاقەن زۆر بەداخەوە ئەسڵەن پێشوازێکی ئاوایان لێ نەکرا لە ئەوانە وە هەموویان ئەو 300 400 کەسەیان هەر یەکەی هەڵداش بۆ ناوچەیەکی سارد و سڕی دەوروبەری شارەکانی سۆڤیەت و ئەوە بوون ینی نانشت تەنانەت لە لای یەکیش بن. پرسیاری پێنج. بەڵێ ڕاستە ئەوەی کە لە باوە لە ماوەی ئەو حەفتا هەشتا ساڵەیدا با منێک شتان پێ بڵم لێرەدا بە سەراحەت یعنی بەسە چی دیکە با لەگەڵ خۆمان درۆ نەکەین لەگەڵ خۆمان ئەوە نەکەین و مێژوو بۆ خۆمان دروستکەین و ئەوانە هەقیقەت ئەوەیە کە قازی محەممەد کە هاتە سەرەوەی کە فرقەی ئازەربایجان خۆی تەسلیم کرد و فرقەی ئازەربایجان مقاومەتی نەکرد و شا شا هات ئازەربایجانی داگرت قازیش ترسی لێ نیشت کە جمهوریەتەکەی تێک دەچێت و فعلەنیش وابوو قازی دەیزانی کە پشت و پەنای نییە قازی دەیزانی کە هێزێکی وای لەبەر دەستدانێت بۆیە مەلا مستەفاش لەگەڵ شێخ ئەحمەدی برای معدل دە فکری خۆی و بنەماڵەکەی و خۆی و عەشیرەتەکەیدا بوو کە بیان پارێزێت ئەوە بوو لەو هەڵاوگرمەیدا کە خەریک بوو جەیش دەهاتەوە و مەهابادی داگیر دەکرد و جمهوریەتەکە خەریک بوو لە خەتەردا کەوت، مەلا مستەفا چوو بۆ تارانێ، هاتەوە، شای دیت، هاتەوە و ئەوان وایان دانا کە نەخێر خۆیان لەو هەڵاوگرمەی شەڕی ئێران و نەدەن و لەگەڵ شێخ ئەحمەدی برای هەقیقەتەکەی ئاوایە بە نێو چۆستانەکانی شمالی سەرووی کوردستانی ئێرانێدا خۆیان دەرباز کەن و بچنەوە ناو خاکی تورکیا، دووبارە بچنەوە ناو خاکی ئێڕاق و ئەو جارەکانە بچن بەرەو بەرەو سنوورەکانی سۆڤیەت و خۆیان لەوێ تەسلیمی سۆڤیەت بکەن. هەقیقەت ئەوەیە قازی محەمەد پیاوێکی ئاقڵ و ئەوە بوو و باش باش دەوروبەری خۆی دەناسی، دەیزانی نە ئاغاوەتەکەی خۆی کە چەکدارەکانی کە ئی ئەو عەشیرەتانەی کە هاتبوون لە ڕۆژی کۆماردا زۆر زۆر بە هات و هاوار و بە حەماسەوە هاتن، دەیزانی کە لە ڕۆژی تەنگانەدا ئەوانە پیاوی پیاوی مقاومەت نین و پیاوی ئەوە نین کە بەرگری لە کۆمارە ساواکەی مەهاباد بکەن و ئەو ئیمانەشی نەبوو کە بارزانی بتوانێ ئەو کارەی بکا و بارزانیان بە هێزێکی بێگانە دەزانی و شاش دەیتوانی ئیستفادە لەوەی بکا و مەلا مستەفاش حازر نەبوو کە خێڵ و عەشیرەتەکەی بکاتە خەتەرێک بە قوربانی قازی محەمەدی بکا ئەوەیە کە ئەو هات کوتێ من دەڕۆین ئەمە دەڕۆین و خۆمان تەسلیم دەکەین بە بە سۆڤێت و شێخ ئەحمەدی برام دەچێتەوە تەسلیم دەبێتەوە بە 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 ئێراق و ئێمەش بزانین کۆمەڵێک چەکدارمان هەیە و چەند دانە ئەفسەری حیزبی تودەشی لەگەڵ کەوتبوو لەوێدا کە ئەمە دەچین بەرەو سۆڤیەت ئەمە هەقیقەتێکە ئەوەی کە هەمووی دیعایەیە ئەوەی کە دێن دەڵێن ئاڵای کوردستان کێ دروویەتی نازانم ئەوانە هەمووی هەمووی دیعایەن کە دواتر ڕۆشنبیران سازیان کردووە ئەوەی کە مەلا مستەفا مقاومەی نەکرد لە جمهوریەتی مەهاباد ئەمە حەقیقەتێکە نەخێر نەیان کرد و ئەوەی کە قازی ئاڵای دابێت بە مەلا مستەفای لە هیچ سەرچاوەیەکی ڕەسمی بە بەڵگەیی ئەوە نەبیندراوە مەگەر ئەوەی کە مەسەن لەولا لەولای بۆی کە مەسەلەن تێریان کردووە یا مەسەن ئیمتیازیان داوە بە تاقانە کوڕەکەی کە عەلی قازێ هات پێ مەسەلەن لە مەنەسەیەکی یا لە مراسمێکی لە هەولێرێ ئەو درۆیانەی کردبێت کە ئەوە عالمی ئەوە ئاڵای کوردستانە و ئەوە لە نێچیر بارزانی وەردەگرم و ئەو کاتی ئاڵای کوردستانەگە بوو بێت لە قوماش بووە و قوماشەکەش ئەوە نەبووە کە ئەو ئاڵایەش نەبووە بەڕاستی ئەوەی کە ئێستا ئێمە دەیبینین و لە پێش چاومانە بەڵکو ئاڵایەک بووە لە تێکەڵاویەک لەوەی خۆی بوون و لە ئەستێ لە گزینگی خۆرەکە و لە قەڵەم و لە گوڵە گەنم و ئەوە و ئەمن باوەڕ ناکەم کە قازی دەو دەمەیدا ئەوەی دابێت و ئەگە دابیشێتی بۆ نەما بۆ نەما خۆ ئەوەی کە لە هەولێرێک کردان نمایشێکی زۆر زۆر مەسخەرە ئەوەم هەموو کەس تێگەیشت کە نەک کوڕی قازی محەمەدی ئەو کەسایەتیە کە ئاڵای بدرێتێ نە نێچیر بارزانی ئەو ئاڵایەی پێ بوو ئەوە لە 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 قەتعەیەکی زۆر ی ئەوڕۆییدا لە ئەیفۆڕێکدا ئاڵایەکی کوردستان ئەویش ئی ئەوڕۆ ئەوەی کە ئێستا هەیە باوە ئەسڵەن ئەو کاتی ئەو ئاڵایە هەر باو نەبوو ئەویش لەسەر کاغەز ئەگەر ئاڵاکە دراش بێت بە مەلا مستەفای حەتمەن لە قوماشێکدا پڕ لە بە هێز و بە ئیحتڕام و بە ئوتوکراوی بۆ ئەوانە و لە بوخچەیەکدا، بەڵام ئەوە نەبوو، نەماندیت و من باوەڕ ناکەم هەرگیزاو هەرگیز قازی محەمەد ئاڵای دابێ بە مەلا مستەفای و دڵنیاشم ئەگەر قازی مەلا مستەفا لە شۆڕشی دواتر لە شێستەکان کە بە شۆڕشی ئەیلوول هەیە و کوردی ئێرانێش تێکەڵاو بوون و کوردەکانی ئێرانێشی حەمووی سەربڕی ئەگەر ئەوە ئاڵای قازی پێ بایە. دەیتوانی بە ڕێبوارانی ڕێگای قازی محەمەدیش بڵێ بڵێ بەڵێ کاکە ئێوە چتان دێ منەوە تا ئاڵای قازی محەمەدی بە منەوە ئەوەش ئاڵاکە و تەسلیمی ئێوەی دەکەمەوە نەخێر مەلا مستەفا ئەوەی نەکرد کە مردۆ لە واشینگتۆن دواتر پاش دەیان ساڵ دواتر یانی لە دووهەزارەکاندا نەوەی مەلا مستەفای هاتۆ لە فرێمێکی وەکو ئەوەی کە لە قاپی عەکسدا هەیە ئەم ئاڵایەکی ئەیفۆری دەدا بە کوڕی ڕەش. مەبدەئ و نیەتی قازی محەمەدی لە دوای وەی کە جمهوریەتەکە ڕووخا ئەوە تەواو تەواو جیاوازە لەگەڵ ئەو مەبدەئ و بۆچوونانەی کە دواتر ڕۆشنبیران و ناسیۆنالیستەکانی کورد بۆ بەرژەوەندی خۆیان یا بۆ بەرژەوەندی مەلەفی کوردایەتی دروستیان کردووە و دایان ناوە تەنانەت تەزویر لە ڕۆژنامەکاندا تەنانەت چوزانم قسە بە زمان کردنەوەی قازی محەمەدی چوزانم بە بە یا بە بە زمانی مەلا مستەفایەوە هەقیقەت ئەوەیە کە ئەوەی کە مایەوە ئەوە مایەوە تەنیا قازی محەمەد و چەندێک لە وەزیرەکانی کۆمار بوون کە ئەوانیش دڵنیا بوون کە وەزعەکە ئیعتیادی دەبێتەوە و شا لێیان دەبورێت و تەنانەت برا بچووکەکەی قازی محەممەدی بە دڵنیایی بە دڵنیایی وەرەقی وەرگرتبوو بە وەکو زمان وەکو ئەوە گفت گفتی وەرگرتبوو لە سەرۆک وەزیرانی ئێرانێ کە ناوی قەوام و سەڵتەنە بوو و بە کاکی کوت کاکە قازی محمد بوو کوتی کاکە ئێمە بۆ هیچ هەڵناین ئێمە من هەر دەبینەوە بە بە حاکم و قازی مەهابادێ و قەوام سەرۆک وەزیرانی شای وەعدی بە من داوە و و ئەوان هەڵنەهاتن بەڕاستی چونکە دڵنیا بوون لەوەی کە هیچیان لێ ناکرێ بەڵام دواتر شا نامەردی کرد و لەگەڵ ئەوەی کە ئەوان خۆیان تەسلیم کردبوون تەنانەت بەرەو پیری جەیشی ئێرانی حەتا میاندواوێش چوون و مەڕیشیان بۆ کوشتەوە و بە قوربانیان بۆ کرد و هێنایانەوە مەهاباد بەبێ خوێن ڕشتن، بەڵام شا نامەردی کرد و هەر ئەو سێ قازیەی هەرگرت و ئیعدامی کردن و هەیقەت ئەوەیە کە مەلا مستەفا هیچ ڕێگایەکی نەبوو و خۆشیان حەزیان لە مقاومەت نەبوو کە لەسەر کوردی ئێرانێ تووشی مقاومەت و شەڕ و خێن و فیداکاری بن و باشترین شتیان ئەوە دیت کە یا بچنەوە تەسلیمی ئێڕاقێ ببنەوە یا بچن بە بەنا بە پەنابەری بچن بۆ سۆڤیەت نەخێر ئەوە درۆیەکی مەحزە ئەوان هەڵاتن و ڕۆیشتن بەرەو سۆڤیەت و لە سۆڤیەت پەنابەر بوون هەتا 58. ئەوەی کە ئەوانە تەبیعێ کە زیاتر لە 400 500 پیاوی گەنج و بە حەڕەکە و بێ ژن و منداڵ و حەمووی پیاوی پێگەیشتوو و جەوانی پێگەیشتوو کەوتوونە ئەو خاکە زل و زەوەندەی سارد و سڕەی سۆڤیەت بە درێژایی 11 12 ساڵ ئەمن بەلامەوە زۆر زۆر تەبیعێ کە ئەوانە حەموویان تووشی داوی خۆشەویستی، تووشی داوی ژن، تووشی داوی ڕابواردن، مەشروب خواردنەوە، ژن، ئەوانە بوون. ئەوەکو دنیادا ئەوە تەبیعێ چونکە هەتا دنیا هەیە نە پیاو لە مەسەلەی جنس دەکەوێت نە ژن لە مەسەلەی جنس دەکەوێت و بە تایبەت بە تایبەت کە لە وڵاتێکی وەکو سۆڤیەت کە هەموومان دەزانین کە ژنەکانیان زۆر زۆر ئازادن بۆ مەسەلەی تێکەڵاو بوون لەگەڵ پیاو و بە تایبەت پیاوی ئەوانەی کە ئاوا بە شان و بازوو بە ئەوەدا دیویانن بەڵێ هەموویان زۆربەیان ئەمن پێم خۆشە کە کۆمەڵانی خەڵک مسەلەن چاوێک لە بیرەوەرەکانی زوراری دەرگەڵەیی بکا سلەیمان بەگی دەرگەڵە کە لەوێ بوون بە خۆی و بابێوە لەوێ بوون لەگەڵ یارانی مەلا مستەفا بوون لەگەڵ لەگەڵ پێشمەرگەکانی مەلا من عەرزم کردم پێشتریش مەلا مستەفا وەک پەنابەرێکی زۆر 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 دوور لە ئیحتڕام تەنانەت ئەوە ڕەخنەیەکە کە دەبێ ئێمە لە حیزبی کۆمۆنیستی سۆڤیەت بە تایبەت بە تایبەت حیزبی کۆمۆنیستی ئازەربایجان بە سەرپەرەشتی و بە سەرۆکایەتی باقرۆف کە ڕەئیسی حیزبی کۆمۆنیستی باکوو بوو ئی ئازەربایجان و ئەوانە کەوتنە ئازەربایجان ئەوانە زۆر بە بێ حورمەتی پێشوازیان لە پەنابەرانی کورد کرد و زۆر بە بێ حورمەتی هەڵیان داشتن بۆ مەنتەقەی کەڵخوزەکان و بۆ مەنتەقە ساردەکان، ئەمە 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 گلەیەکە کە لە حیزبی کۆمۆنیستی شووڕەوی دەگیرێت، بە تایبەت بە تایبەت شوعبەی ئازەربایجانی کە کوردەکان هەمیشە و دایم عەتفێکی زۆریان هەبوو بۆ حیزبی کۆمۆنیست و بۆ سۆڤیەت و بۆ حیزبی شوعی و حیزبی توودە و ئەوانە، بەداخەوە ئەوان زۆر بە بێ حورمەتی پێشوازیان لە ئەو 400 500 کەسەی کرد کە لە چەمی ئەرەسیان دابوو بە. قاعید بوونی بە سەرپەرەشتی مەلا مستەفای، نەخێر نە تەنیا نە تەنیا ئەوانەیان نەبردە بەر خوێندنی باش و نەیان بردنە بەر کاری باش و نەیان بردنەوانە بەڵکو زۆر زۆر بە گیانەوەنجی زۆر بە چەرمەسەری ژیان بە خودی مەلا مستەفاشەوە نە جامیعەیەک دەگۆڕدا بوو نە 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 زانکۆیەک نە خوێندنێک نە کارێک تەنانەت بە کاری زۆر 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 پەست و کاری زۆر زۆر خوارەوە ئە ئەوانەیان مەشغوڵ کرد و ئەوانیش مەجبوور بوون بۆ ئەوەی کە خۆیان تێرکەن و خۆیان بژێنن بچنە ژێرباری هەموو کارێکی بێ مستەوا کارێکی سوک و ئەمن هیچ بەڵگەیەکم نیە لەوەی کە مەلا مستەفا خوێنبێتی لەوێ یا مەلا مستەفا تەنانەت لە سەرانی حیزبی کۆمۆنیستی کرێملینەوە پێشوازی لێکرابێت ئەمە درۆیەکی شاخدارە، درۆیەکی مەحزە کە ئێمە نابێ باوەڕ بەو درۆیانە بکەین کە بەداخەوە بەداخەوە لە ساڵانی پەنجاکاندا خودی ڕۆشەنبیرانی کورد لە باشووری کوردستان و لە بەغدا ئەو درۆیانەیان ساز دەکرد بۆ ئەوەی کە قاعید دروست کەن بۆ ئەوەی کە بڵێن خەباتی نەتەوایەتی کورد لە نێو پارتیدا بە سەرکردایەتی و زەعامەتی مەلا مستەفای ئاوایە و مەلا مستەفا زانکۆی دیوە و چۆ بەشداری شەڕی ئەفغانستان و چۆ و چۆ ڤێتنام و ئەوان هەم درۆیەکی شاخدار بوو درۆیەکی ئەوە بووە یانی ئەنواعی درۆیان دەکرد بۆ خۆیان درۆیان ساڵ تەنانەت لە مامۆستا برایم ئەحمەدم بیستوە لە خۆڕا دیعایەیان کردبوو کە ئەوە پێی دەڵێن مەلای سوور ئەوە ئەوانە ئەوانە درۆن و مەلا مستەفا هیچ education ێکی ئەو تۆی نەبوو لە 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 سۆڤێت نە تەنیا education نەبوو تەنیا ئەو حورمەتەی کە دەبوو بۆی دابنێن ئەو حورمەتەشیان بۆ دانەنابوو. ئەوەی کە شۆڕشی ئەیلوول بەڵێ کۆمەڵێک ئاغاوەت سازیان کرد و تەق و تۆقەکە بە دژی عەبدولکەریم قاسم کە هەڵەیەکی یەکجار گەورەی مێژوویە ئێستاشی لەگەڵ بێت ئێمە شەقی ئەو هەڵەیەمان دەخۆین وەکو خەڵکی باشووری کوردستان کە ئەنفالی بەدوادا بێت، کیمیابارانی بەدوادا بێت، ئیعدام و سزنی سەردەمی سەدام و بەعسیەکانی بەدوادا بێت، ئەوە هەڵەیەکی کوشەندە بوو کە ئێمە کردمان لە ساڵی 61 و 62 کە بە گژ عەبدولکەریم قاسمدا چوین و نەمانتوانی مدارا بکەین لەگەڵ عەبدولکەریم قاسم کە کە پتانسیێڵێکی وای تێدا بوو کە کە لەگەڵ کورد بسازێ و لەگەڵ کورد بچێتە بکەوێتە گفتوگۆ و لەگەڵ کورد ڕێگایەکی ئاشتی ئەگەر کێشەکانیش حەل نەبن ڕێگایەکی ئاشتی بگرینە بەر و هەمووشمان دەزانین لە نەبوونی شەڕ و لە ڕێگای ئاشتیدا کۆمەڵگا پێش دەکەوێ خەبات و زۆرتر دەڕوا بەرەو پێشەوە و و باری ئابووری و باری کۆمەڵایەتی و فەرهەنگیش زۆرتر پێش دەکەوێت. ئێمە بە هەڵگیرساندنی شەڕ ئەو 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 ڕێگایانەمان لە خۆمان بەست و ئێمە ئەو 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 دەرەتانانەمان لە کیس خۆدا حەقیقەت ئەوەیە کە ئەم ئەم هەڵگیرساندنی شەڕ بە دژی عەبدولکەریم قاسم هەڵەیەکی زۆر زۆر گەورە گەورە بوو کە بە داخەوە لە مەنتەقەی سلیمانی و لە دەربەندی خان و لە بازیان دروست بوو، مەلا مستەفا ئەو کات بچوو بوو بۆ دەوروبەری ناوچەکەی خۆیان لە بارزان، بەڵام سەران و ڕۆشنبیرانی کورد ی پارتی کە نوخبەکان بە ئیسلاح هەستان چوون و بەرۆکیان گرت و کوتیان دەبێ بێی زەعامەتی شۆڕشەکەی بکەی، شۆڕش دروست بووە، شۆڕشی نەتەوایەتیە و ئەمە دەبێ ئەوەی بکەینە شۆڕشێکی نەتەوایەتی، هەرچەند مەلا مستەفا دەڵێن دەڵێن دژایەتی کردووە بەڵام ئاخرەکەی بۆتە ئەمری واقع و مەلا مستەفا هاتووە دەستی بەسەر شۆڕشەکەی داگرتووە و نەیکرد کە بسازێ لەگەڵ عەبدولکەریم قاسمی و لەسەر کۆمەڵێک شتیش عەشایری لەگەڵ عەبدولکەریم قاسی قاسم کەوتە عینادی، دەنا دەکرا پێشی ئەو شەڕە درێژخایەنە بگیرێت لەگەڵ دەوڵەتەکانی یەک بەدوای یەکی عەبدولسەلام و عەبدولعارف و بەعسیەکان دواتر و عەبدولکەریم قاسمیش ئەو چارەنووسەی نەبێت کە ئاوا بە دەستی ئەفسەرانی خودی جەیشی عێڕاقی ئاوا بە ناشیرینی بکوژرێت. و کورد دەوەیدا بەڕاستی وەفای نەبوو بۆ عەبدولکەریم قاسم و ئەو وەفایەی کە عەبدولکەریم قاسم لە بیدایەتی هاتنە سەرکاری نیشانی دا و ئەو حوسنی نیەتە بەداخەوە بە شۆڕشی هەڵگیرساندنی شۆڕشی ئەیلول کە زیاتر لە 14 15 ساڵی خایاند حەمووی حەمووی ئەو خەونە بوو بە بوو بە هیچ. هەقیقەت ئەوەیە کە مەلا مستەفا هەمیشە و دایم خۆی پێ گەورە بووە. مەلا مستەفا خۆی بە خاوەنی هەموو شتێک زانیوە. مەلا مستەفا کوتوێتی ئەگەر شتێک دەکرێت دەبێت لە ژێر دەسەری بە دەستی من بکرێت. ئەگەر شتێک خاوەنی هەبێت لەو کوردستانەی ئەمن خاوەنەکەیم. کاتێک دەبینێ کە شۆڕشی ئەیلوول لە لە 61 و 62 وە بە دەستی مام جەلال و ئەو قاعیدانە و ئەو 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 ئەندام کۆمیتە سەرکردایەتیەکانی پارتی کە زۆرن کە هەڵگیرساوە و ئەوان بەشداری چالاکانەی تێدا دەکەن، یەکسەر دێت و دەڵێ ئەگەر شۆڕش کراوە خۆم زەعیمم و خۆی دەبێتە زەعیمی ئەو شۆڕشە و تەنانەت وای لێ دەکا لە شۆڕشەکەی کە دوایە ئینشقاق تێدا هەڵدەکەوێ و لە ئینشقاقەکەشدا جەماعەتی نەیار کە هەمووی نوخبە و هەمووی بە ئیستلا توێژی باسەواد و خوێندەواری ناو کۆمیتەی سەرکردایەتی پارتی بۆ ئەوانیش وەلا دەنێت، بەڵێ بۆ خۆی هات دەستی بەسەردا گرت و و تەنانەت لە موتەمەردا بە هێزی شەق، بە هێزی توندی مەلا مستەفا چوو هەمزە عەبدوڵای سکرتێری پێشووی پارتی لابرد و ئەو جارەکانە ئەوان کۆنگرەکەیان کرد و مامۆستا برایم ئەحمەد بوو بە سکرتێری پارتی دیموکراتی کوردستان لە 59. دەنا دەنا مەلا مستەفا هات و سکرتێری بە هێزی زەبر بە بە توندوتیژی هەمزە عەبدوڵای بردەوە ماڵە خۆی دە ماڵە خۆی خست و و هەمزە عەبدوڵاش وازی لە سیاسەت هێنا و ڕۆیشتەوە ماڵێ. بەڵێ ئەوەی کە دەکوترێت سەتا سەد ڕاستە و ئەمن لە چەندین سەرچاوەوە ئەمن ئەوانەم دەست کەوتووە سەرچاوەی وەکو مام جەلال، سەرچاوەی وەکو برایم ئەحمەد، سەرچاوەی وەکو عەبدولڕەحمانی زەبیحی، سەرچاوەکانی تر، ئەوانە هەموویان خەڵکانی حیزبی و ڕێکخستن بوون و لە ساڵی 59 کە مەلا مستەفا دێتەوە بەغا زۆر زۆر دڵیان پێی خۆش دەبێ ئەو نوخبەیە زۆر زۆر سەردانی دەکەن زۆر زۆر ئەوە دەکەن تەنانەت ئەوەی کە دەکوترێ کوتویەتی پێم خۆشە بچم بۆ مقەڕی قەعبەخانە نەچم بۆ مقەڕی حیزب ئەوە سەد دەر سەد ڕاستە و شایت هەیە و ئەمن بە ڤیدۆ هەمە کە مام جەلال بۆ خۆی ئەوەی دەگێڕێتەوە کە ئاوای جوابی ئەوانە داوە کە چوون بە دوایدا بێ بۆ موتەمەری چوار بەڵام ئەوان مەلا مستەفا کوتوێتیە من حیزبایەتیم پێ خۆش نیە حیزبایەتیمان بۆ چیە چ پێویستیمان بە حیزبایەتیە ئەوە من خۆم سەرۆکم و خۆم لێی دەخوڕم و خۆم ئەوەم وەکو میرزادە و شێخ زادەکانی خلیج و ملیج و ئەو ئاوای چاو لە شۆڕش و چاو لە خەباتی خۆی کردو و ئەو جارەکانە ئەو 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 دیسکۆرسە یا ئەو گوتاری خەباتێکی نەتەوایەتی و ناسیۆنالیزم لە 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 مەزهەبی مەلا مستەفایدا نەبوو ئەو خۆی پێ زەعیم بۆ خۆی پێ گەورەی هەموو شەعب بۆ خۆی پێ بە گەورەی بارزان بۆ ئەو جارەکانە و بارزانیش سەرووی هەموو میللەتی کوردە و هەمووی میللەتی کوردیش دەبێ بێتە ژێر چۆکی ئەو و زۆریشی ڕق لە سۆرانی بوو ئەو جوورەی کە من بیستوومە و جنێوی داوە لە بەعزە مەجالیسێک و لە بەعزە کۆبوونەوەهایەک نەخێر مەلا مستەفا هیچ بڕوای بە کاری حیزبی نەبوو و ئەوەی کە دەڵێن لە سۆڤیەتیش حیزبایەتی کردۆ درۆیەکی گەورەیە و لە کوردستانیش هەر لە سەر ئەو بیروبۆچوونەی کە لە موتەمەردا ئاوای بەرخورد کرد، ئاوا لەگەڵ توێژی ڕووناکبیر و خوێندەوار جووڵایەوە، هەر لە سەروەشەوە گەرا و دەسپێکی ئینشقاقێکی گەورە کە دوایە بوو بە باڵی جەلالی و مەلایی دامەزرا و و هۆکاری سەرەکیەکەی ئەو بیروبۆچوون و خێڵگەرایی و عەقڵی عەشیرەتی مەلا مستەفای بوو کە نەدەسازا لەگەڵ توێژی خوێندەوار. بەڵێ ڕاستە ئەو توێژەی کە بە ناوی مەکتەبی سیاسی یانی سەتا تۆ بڵێ سەتا 90 سەتا 90 لە چاردە پانزدە ئەندامی سەرکردایەتی و مەکتەبی سیاسی پارتی ئەو کات لە بیدایەتی شەستەکان هەموویان یەک دەنگ و یەک سەدا بوون هەموویان یەک جۆریان بیر دەکردەوە، هەموویان پێکەوە موتەفیق بوون لە بیدایەتەوە کە بەڵێ حیزب دەبێ پارتی دەبێ بەرەو حیزبایەتی و بەرەو شکلی ڕێکخستن و مۆدێڕنیتە و ئەوە بچێت و موتەمەر بگیرێ، موتەمەر خەڵک هەڵبژێرێ، سەرکردە هەڵبژێرێ و موتەمەر سەرکردە لادا، مەکتەب سیاسی هەبێ و مەکتەب سیاسی فیعلی بە مەعنای واقعی ئیش بکا. کادر پەروەردە بێت ئەوە بێت و کارەکان ئەوەی کە مام جەلال زۆری بڕوا پێ بوو ئەوەی کە مامۆستا برایم ئەحمەد و ئەندامانی تری پارتی وەکو عەلی عەبدوڵا وەکو نوری شاوەیس وەکو عەلی عەسکەری وەکو عومەر دەبابە وەکو عەبدوڵا ئیسماعیل وەکو چوزانم زۆربەی ئەوانەی کە دواتر کاروباریشان دەستکەوت لە دەوڵەتی ئێراقێدا حەتا مەسەلەن کەسایەتێکی وەکو عەبدوڕەحمانی زەبیحی کە یادگاری ژێکاف بوو و هاتبوو لەگەڵ کوردی باشوور کاری دەکرد و کاری حیزبایەتی و ڕێکخستن خودای کاری حیزبایەتی و ڕێکخستن بوو ئەو پیاوە کاری نەهێنیوانە حەتا ئەوانەی هەموو جاڕز کرد کە وەختێک جوابی دانەوە کوتێ من نایەم بۆ مقەڕی حیزب مقەڕی حیزب بۆ من سووکە ئەمن کارم بە مقەڕی حیزب نەما نییە و ئەوە بوو کە ئەوانی تر زانیان کە لە ژێر چۆکی سەرۆک عەشیرەت و سەرۆک خێڵێکدا کاری حیزبایەتی و مۆدێڕنیتە ناکرێ، کادر پەروەردە ناکرێ و ئەوە هەمووی هەمووی دەبێتە فۆرمالیتە و نمایشی، هەر خۆیەتی و خۆیەتی و خۆیەتی، خۆی بریار دەدا، خۆی ئەوە دەکا و ئەگەر خۆشی لە خۆشی بمێنێتەوە ئەوە کوڕەکانێتی، ئەوە ژنەکەیەتی و هەرچەند ژن ئەو کاتی قەت دەسەڵاتێکی وا نەبووە بەڵام ئەوەی کە بیستومە دەڵێم نفوزێکی یەکجار یەکجار ئەوەی هەبوو بەسەر خودی کوڕەکانی و مەلا مستەفایدا ئەویش حەمایل خان بوو کە لە تایفەی زێباری بوو کە لە چلەکاندا بۆ ئاشبوونەوەی تایفەی زێباری و بارزانی ئەو حەمایل خانیان دا بە مەلا مستەفای گوایە بەهۆی وەیە کە زۆر گەنج بووە هێژمۆنێکی باشی بەسەر مەلا مستەفایدا هەبووە و بەڵام ئەوەی کە ئەوەی کە هەموو کاری حیزب و پارتی و شۆڕش هەموو ئەو شۆڕشە گەورەی کە لە 67 و 68 وانە گەیشتە ترۆپکی خۆی و دواتر لە 73 و 74 دا ئیتر تەواو تەواو وەکو هێزێکی گەورەی ناوچەیی کاری دەکرد ئەوە هەمووی لە ژێر کۆنترۆڵی خۆی و دوو کوڕەکەیدا بوو کە ئیدریس و مەسعود بوون، دەنا یەک ئەندامی مەکتەبی سیاسی و سەرکردایەتی دەستەڵاتی کڵۆشەکرێکیشیان نەبوو. من ئەو ڕۆژانە وتارێکم دەخوێندەوە ئەویش لەسەرەوە بوو کە زۆربەی تێکچوونەکانی کە مفاوەزاتی کورد لەگەڵ لەگەڵ دەوڵەتەکانی ئێڕاق یەک بەدوای یەکدا لە دوای عەبدولکەریم قاسمەوە هەر لە خودی عەبدولکەریم قاسمیشەوە زۆربەی هۆکارەکان کورد بۆ خۆی هۆکارێکی سەرەکی بۆ بۆی کە مفاوەزاتانە سەر نەگرن هەقیقەت ئەوەیە کە کورد لە هەرەوەی کە کوتم لە عبد لەگەڵ عەبدولکەریم قاسمی کە نەسازا و لە شۆڕشی ئەیلولیشدا ئێمە دەستی داگیرکەرێکی گەورەی زیرەنگی کوردستان کە شای ئێران بوو کەوتە ناو شۆڕشی ئەیلوول، شۆڕشی ئەیلوول پڕ بوو لە جاسووس و لە سیخوڕەکانی شای ئێرانە، ئەفسەران و ئەندامانی دەزگای ئەمنی ساواکی شای و ئەوانە بە خڕ و پتوونەوە هاتبوونە ناو شۆڕش و دەسەڵاتی یەکەم بوون هەروەک چۆن ئێستا کونێ تۆ چاو لێ دەکەی لە هەولێرێ ئەوە میتی تورکیای دێنێ و دەڕۆن تراتێنێ دەکەن لە لە ئیتلاعاتی ئێران لە مەنتەقەی سلەیمانی دێن و دەڕۆن و تەراتێنێ دەکەن و قاسمی سلەیمانی بۆ خۆی نەفەری ئەوەڵ و ئاخر بۆ ئیتر بۆ خۆی بریاری داوە بۆ خۆی درووێتی و بڕیوێتی و درووێتی. و لە میتی تورکیەش لە مەنتەقەی بادینان و لە مەنتەقەی هەولێرێ عەینی شتە، ئەو کاتیش بە ڕاستی شۆڕشی ئەیلوول ئاخێندرا، ئاخندرا پڕ بوو لە بە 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 پیاوانی ساواک و جەیشی شای ئێرانێ و شای ئێرانێ هەر لە ڕۆژی ئەوەڵەوە کە هات دەستی دا شۆڕشی ئەیلوول و لە بنەماڵەی بارزانی و پارتی وەردا بە نیەتێکی زۆر گڵاو بوو، نیەتەکەی شای مەعلوم بوو، زۆرێک لە ڕۆژنامەنووس و دۆستانی کورد هەر ئەو کاتی لە دەرەوەی وڵات ئەو ئەو نیەتەی شایان باس کردووە لە جەریدەکان لە لە گوتارەکان لە وتووێژەکاندا کە شا نیەتێکی گڵاوی هەیە دەیهەوێ کورد بەکار بێنێت بیکاتە وەرەقێک بە دەستی خۆیەوە بە بۆ هەڕەشە کردن لە دەوڵەتی ئێڕاق کە ئەو دەم حەسەنولبەکر بوو و معاوینەکەی سەدام بوو کە پیاوێکی زۆر زۆر دژ ئەوە بوو دوژمنکار بوو پیاوێکی زۆر جەلاد بوو و ئەوان هاتن شای ئێرانێ. کە لە مێژ بوو داغدار بوو لە حکوومەتی ئێڕاقێ و تەنانەت بە سۆسیالیست و شتی وا ناوی خۆیان دەرکردبوو و شا ڕقی لەو مەسەلەی سۆسیالیزم و ئەوانە بوو کە سەر بە سۆڤیەت بوون، هەرچەند سەر بە سۆڤیەت نەبوون، دیکتاتۆرێکی مەحز بوون سەدام و دەوڵەتی بەعس، بەڵام شا نیفاقی لەگەڵیان هەبوو، شا ناکۆکی لەگەڵیان هەبوو، بۆیە بە تەریق ئەفسەرەکانیەوە هاتە ناو شۆڕشی ئەیلوول و ویستی لە تەریقی شۆڕشی ئەیلوولەوە زەربەیەکی گەورە لە سەدامی بدا، ئەوە بوو کە تەواوی جومگەکانی شۆڕشی ئەیلوولی وا بە پارە و بە گەندەڵی و بە پارە و پوول و بە سەفەر بۆ ئێرانێ وەها دەستی بەسەر داگرپوو کە کەس هۆشی شۆڕشەکەی نەمابوو. ئەوە بوو کە هەموو جومگەکانی شۆڕشی لە دەستی ساواکی شای ئێرانێ دابوو و کاتێک لە 75 ی سەدام حوسێن و شای ئێرانێ لە ئەلجەزاییر بە سەرپەرشتی هەواری بومیدین سەرۆک وەزیرانی ئەلجەزاییر کۆبوونەوە و ئیتفاقە مێژوویەکەیان کرد کە بە ئیتفاقی ئەلجەزاییر مەشهوورە، پشتی شۆڕشی کوردیان شکاند پێکەوە و شا ئیمتیازێکی یەکجار زۆری لە سەدام حوسێن وەرگرت لەسەر مەسەلەی جنوب و زەفار و شەت العەڕەب و ئەوانە و خاکێکی زۆری وەرگرت لە سەدامی لە جێگایدا ئەویش دەستی لە شۆڕشی ئەیلول و لە مەلا مستەفا و لەوانە هەڵگرت و کورد تووشی نەکسەیەکی ئەوەندە گەورە بوو کە ناوی بە ئاشبەتاڵ دەرکرد و تەواوی ئەم 100,000 کەسەی کە لە پێشمەرگە و لە عایلە و لە خانەوادەوە ئاوارەی شۆڕشی ئەیلول ببوون لە ساڵی 74 هەمووی بێ هیوا و بێ ئومێد بە سەرشۆڕی بە سەرشکستەگی گەڕانەوە خۆیان تەسلیم کرد یا لە شارەکانی ئێرانێ ئاوارە بوون و هەتا ئێستاش ڕەنگە ئاوارەی ساڵی 75 هەر مابێت، بەڵام بەداخەوە بەداخەوە بە عەکسیەوەی هەموو شۆڕش و سەرکردەیەکی شۆڕشگێری جیهان کە مەعمولەن سەرکردەکان ئاخر نەفەرن کە پاشەکشەی دەکەن، سەرکردەکان ئاخر نەفەرن کە دەچنە سەر سفرەی، ئەگەر نان و پەنیرێک لە شاخێک دەستکەوێ هەموو جوندیەکان، هەموو پێشمەرگەکان، هەموو سەربازەکان دەخۆن، جا ئەوجا سەرکردەکە دێ دەخوا، بەڵام بەداخەوە لە شۆڕشی ئەیلولدا لە ساڵی 75 هەرچی خەڵک بوو کە من بۆ خۆم لە بیرمە ئەو کاتی بۆ خۆم دەمدیتن دەچووم بەرەو پیریانەوە و گەنج بووین و هەستی کوردایەتیمان زۆر تێدا ئەوە بە قوت بوو دەچووین بەرەو پیری ئەو ئاوارانەی باشووری کوردستانەوە و خەڵکی بارزان بەڵام زۆربەی زۆریان لە گیانەوەنگی و لە بێچارەگی و لە برسیایەتی و لە بێ خانوویی و لە سەرمان لە خێمە و لە ژێر جەمەلۆندا دەژیان، بەڵام بنەماڵەی مستەفا بارزانی و ئەو حەڵقە نیزیکەی کە لە خۆیان نیزیک بوون، وەکوو شاعیر و ماعیری دەربار و ئەوانە، ئەوانە لە کەرەجێ ڤێلایان بۆ کڕدرابوو، بۆ داندرابوو و شای ئێرانێ لەوێدا بەخێوی دەکردن، بەڵام باقی میللەتەکەی لە سەرتاسەری ئەم ئێرانەی لە بلوچستان و کرمانەوە بگرە هەتا شیراز و تەورێز و دەوروبەری مەهاباد ئاوارە بوون لە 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 ئۆردوگاکان لە زۆر بە گیانەمەرگی بە گیانەوەنگی دەژیان کە من بۆ خۆم لە بیرمە و بەداخەوە مەلا مستەفا دێرەدا وەکو سەرکردەیەک دروست بە عەکسەوەی زۆربەی سەرکردەی دنیای کرد کە میللەتەکەی هەر ئاوا بەڕەڵا کرد لە ماوەی 24 سەعاتدا گوتی تەپڵی ئاشبەتاڵی لێدەن ئێمە ئیتر تەواو ڕۆیشت خۆی و کوڕ و کچ منداڵەکانی و ژنەکەی و یارەکانی دۆست و برا نیزیکەکانی خۆی برد لەگەڵ خۆی بۆ بۆ کەرەجێ و لەوێ شا کۆمەڵێک ئیمتیازی دانێ پارە و پولێکی زۆری دانێ و باقی میللەتەکەش بەس زۆر بە ناخۆشی تەسلیم بوونەوە لە ڕێگای پێنجوێن لە ڕێگای خانێ حاجی ئۆمەران و ئەوانی دیکەش کە تەسلیم نەبوون یا بۆیان نەدەکرا یا حوکمی ئیعدام و شتی وایان هەبوو یا دەرباز نەدەبوون بێنەوە خۆیان تەسلیم بکەن لە ئێرانێ لە ئەم هەموو شوێنە عەجەمستان و ئەوانەدا ئاوارە بوون کە بەڕاستی بەڕاستی کارەساتێکی مرۆیی بوو کە لە ساڵی 75 بەسەر خەڵکی باشووری کوردستاندا هات و ئێستاشی لەگەڵ بێ هەر لەو لەندەنەی خۆمان لە کوردستان دەیان عایلە هەن کە ئێستاش ئێستاش برینداری ئاوارەیی ساڵی 75ن مەلا مستەفا لەو پەڕی لەو پەڕی لەو پەڕی نامەردیدا وەکو سەرکردەیەک کە نەدەبوو ئەوەی بکا میلەتەکەی خۆی بەجێهێشت بۆ خۆی چوو لە کەرەجێ پاڵی داوە، دواتر بۆ نەخۆشیەکەی چوو بۆ واشینگتۆن و لە خەستەخانە لەسەر تەختی خەستەخانەی مرد. من وەکو هەڵە ئەمن ناتوانم بڵێم مەلا مستەفا هەڵەی کردووە، بەڵام زۆر بە تێڕادیوی و بە فاکت و بە بەڵگە دەتوانم بڵێم مەلا مستەفا. بە درێژایی ئەوەی کە ساڵانی کە هاتە لای قازی محەممەد لە جمهوری کوردستان لە مەهاباد و دواتر شۆڕشی ئەیلوول و دواتر ئاشبەتاڵی 75 و تا ئێستاش کە کوڕەکانی بن مەلا مستەفا و بنەماڵەکەی خیانەتیان بە میللەتی کورد کردووە. ئەوان لە هەڵە گوزەراون. ئەوان هەڵەیەکی ئاوایان نەکردووە کە مەسەلەن لە ڕووی نەزانینەوە، ئێستا ئەتۆ لە ڕووی نەزانینەوە هەڵەیەک دەکەی یا مەسەلەن لێرە کتێبێک بەردەدەیەوە یا ئەوە، ئەوە هەڵەیە، یا مەسەلەن بە ڕێگایەکدا دەڕۆی کە نابێ بڕۆی بە ئانقەست نەتکردووە. ئەوەی کە ماڵی مەلا مستەفای کردوویانە بە دەستوور و بە فیتی داگیرکەرانی کوردستان جوڵاونەوە. مەسەلەن تۆ سەیری ئەوە بکە کە لە ساڵی شەستەکان ئەوان بە تەواوی چوونە ژێر ڕکێفی ساواکی شای ئێرانەوە و سەرهەنگەکانی ساواکی شای و خودی شا چی پێ خۆش بایە ئەوی پێ دەکردن و دواتر لە سەردەمی 79 دا چوونە ژێرباری کۆماری ئیسلامی خومەینیەوە و ئیتلاعاتی ئێران و سپای پاسداران چی پێ خۆش بوو ئەوەی پێکردوون تەنانەت دەستوری پێدان ئەمری پێکردن کە ئەگەر دەتانەوێت نەسریەکەتان نەفەوتێ کە لە ساڵی 75 ەوە بۆمان بڕیونەوە دەبێ ئێوە شەڕی دێموکڕات و کۆمەڵەی بکەن و ئەوان هاتن کردیان ئەمن بۆ خۆم بەشدار بووم لەو شەڕەیدا و ئەمن بۆ خۆم لەوێ بووم و دەزانم کە ئەوان لە ساڵی 79 بە فیتی ئیتلاعاتی ئێران و سپای پاسدارانی تازە پێهاتبوو و ڕێژیمەکەی خومەینی ئەوان هاتن شەڕی براکانیان لە ڕۆژهەڵاتی کوردستان کرد. ئەوان پێشتر لە ساڵانی 71 و 72 و 73 بەڕاستی شەڕی شۆڕشگێرانی کوردی تورکیایان کرد و کۆمەڵێک لەو کەسایەتیانەیان کە شۆڕشگێر بوون هاتبوون پەنایان هێنابوو بۆ باشووری کوردستان وەکو سعید ئاڵچی و سعید قرمزی و ئەوانە و دکتور شوان و ئەوانەیان کوشت و تەسلیم کردەوە یا لە 67 و ئەوانەدا کۆمەڵێک خەباتگێڕ و شۆڕشگێری وەکوو سمایلی شەریفزادە، سولەیمانی موعینی، مەلا ئاوارە کە هاتبوون شۆڕشێکی چەکداری لە ڕۆژهەڵاتی کوردستان وەڕێ بخەون وەڕێ بخەن بۆ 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 زۆرتر دەعم و پشتیوانی و گەورە بوونەوەی شۆڕشەکە لە باشوور لە ڕۆژهەڵاتی شتێکی وا هەبێت تۆ دەبینی کە وە مێژوو پێمان دەڵێ کە حەمووی ئەو شۆڕشگێرانەی تەسلیم کرد حەمووی ئەو شۆڕشگێرانەی تەنانەت کوشت و تەسلیم کرد بۆیە ئەوانە لە هەڵەی دەرچوون ئەوانە بە درێژایی مێژوو هەر ئێستا کونەش هەر ئێستا کونەش هەر ئەو ڕێگایە دەڕۆن بە تەواوی چوونە ژێر باڕی باری وڵاتێکی وەکو تورکیا وەکو میتی تورکیا و ئاغای ئۆردۆغان و دەبینی کە بە دژی براکانیان لە باکووری کوردستان لە ڕۆژاوای کوردستان معدل لەو پێ شەش ساڵی ڕابردوودا بە تایبەت کە داعش هات بۆ کوردستان و هەمومان دەزانی تورکیا تەرەفداری و دەعمی داعشی دەکرد بەداخەوە مەلا مەسعود بارزانی و کوڕانی مەلا مستەفای بە تەواوی چوونە ژێرباری ژێرباری سیاسەتەکانی میتی تورکیا و پێشیان گرت بەوەی کە هێزی مرۆیی یارمەتی مرۆیی بۆ ڕۆژاوای کوردستان بچێ کە قارەمانەتی و حەماسەکانی ڕۆژاوای کوردستان لە تەواوی جیهان شاراوە نییە هەموو جیهان ددانی بەوەیدا هێناوە تەنانەت کەسایەتێکی گەورەی وەکو ئەمریکای وەکو بریت مەکگۆرک پێی ناخۆش بوو کە ڕۆژاوا ترامپ پێی بەجێ دێڵێ، ئەوەندە چووبوو ناو عەتف و دۆستایەتی ڕۆژاوای کوردستان و شەڕڤانە کچەکان بە تایبەت، بەڵام تۆ دەبینی لە لە چاو تەواوی دنیایا تاقانە کەسێکی کە دژایەتی شەڕڤان و ڕۆژاوای کوردستانی کرد شەخسی مەسعود بارزانی و کوڕەکانی بوون و هەروەتر ئەوەی کە ئێستا کونێ لە تورکیا دەگوزەرێ لە بە ئەو خەباتەی کە هەدەپە هەیەتی یا ئەو خەباتەی کە لە قەندیل هەیە بەسەر بە ڕابەری پەکەکەی تۆ دەبینی دوژمنایەتی ئەوانە دەکەن و ئەمە ینی ئەوەندە زۆرە ئەوەندە زۆرە کارنامەی خیانەتەکە کە ئەگەر ئێمە ئێستا کونە کامێراکە مەودای هەبێت تا دەتوانین تا ماوەیەکی چەندین سەعاتان ئێمە هەر بە فەقەرە خیانەتەکانی ئەو بنەماڵەیە لە خودی شەخسی مەلا مستەفاوە کە کردی فاخیر مێرگەسووری لە هیچ و خۆڕایی کوشت کە خزمی خۆی بوو کە کادرێکی باڵای حیزبی شوعی بوو لە ئاخر شتەکاندا زۆرێک لە ئەوانەی کە ئێستا کوڕەکانیان چوونە دیوەخانەکانیان ئەوانی کوشت ئەوە بابی ئەوانەی کوشت. کە ئەوە حەمووی حەمووی لەسەر ڕقی شەخسی، لەسەر ڕقی عەشیرەتی، لەسەر ڕقی ئەوەی بوو کە دیوەخان ئیجازە نادا کە ئەوانە چی دیکە بێن و بچن و ئەو ئەو خیانەتانەی کردووە. بۆیە ئەمن زۆر دژی ئەوەم کە بڵین هەڵەکانی مەلا مستەفا یا کوڕانی مەلا مستەفای ئەوان لە بیدایەتەوە بە خیانەت دەستیان پێ کردووە و لە جمهوری مەهابادیشدا هەر نوعێک هەڵاتن بوو کە پشتی قازی محەمەدیان بەردا و ئەگەر قازی محەمەد زانیبای چوار کەسی لەگەڵە چوار کەسی لەگەڵ دەمێنێتەوە کە بتوانێت دە ڕۆژان مقاومەتێ بکا بە دڵنیایی دەیکرد تۆ گەپ ساولێکەی لە ساڵی 67 و 68 ئەگەر مەلا مستەفا شۆڕشەکەی کاک سولەیمانی موعینی و ئەوانەی ئاوا جوانەمەرگ نەکردبایە و خەڵکانی وەکو سمایلی شەریفزادە و مەلا ئاوارە و ئا ئەوانەی ئا ئاوا بە شەهید کردن نەدابا یا بۆ خۆی نەیکوشتبان تۆ بزانە دەکرا شۆڕش لە ڕۆژهەڵاتی کوردستان هەرگیز نەکوژێتەوە و بۆ خۆمان دەزانین دە ساڵ دوای وەی کە سمایلی شەریف زادە و سولەیمانی موعینی سەرانی شۆڕشەکەی ڕۆژهەڵات کوژران دە ساڵ دواتر ماوەیەکی کەمدا ڕژیمی ئێرانێ ڕووخا ئەتۆ فکری ئەوە بکەوە کە ئەو کاتی کە ڕژیمی ئێرانێ شا ڕووخا شۆڕشێکی پاک و خاوێن مەسەلەن لە ڕۆژهەڵاتی کوردستان هەبایە وەکو پێشمەرگە حتمما حتمما خەبات لە ڕۆژهەڵاتی کوردستان بە ڕێڕەوێکی دیکەدا دەڕۆیشت کە ئەوانە هەمووی هۆکارەکەی بە شخصی مەلا مستەفا و کوڕەکانێتی و ئێستاشی لەگەڵ بێ ئێستاشی لەگەڵ بێت ئەوان لەگەڵ داگیرکەرانی کوردستان کە ئێران بێ کە تورکیا بێ زۆر زۆر جووتترن لەگەڵ شۆڕشگێرانی کوردی ئێران یا شۆڕشگێرانی کوردی تورکیا بۆیە ئەوان هەتا داگیرکەر لەوێ بێت پەنا بۆ کورد نابەن و دەستی دۆستایەتی لەگەڵ کوردەکانی پارچەکانی تر درێژ دەکەن بەڵام حەتمەن حەتمەن خیانەتی پێ دەکەن بۆیە باشتر ئەوەیە کە ئێمە باسی هەڵە نەکەین باسی خیانەتەکان بکەین. بەداخەوە بەداخەوە بە درێژایی شۆڕشەکانی گەلی کوردستان بە تایبەت لە باشوور و لە ناوچەکە لە باشەکانی دیکەشدا تا ڕادەیەک بەڵام با ئێمە تۆزێک واقع بین بین بەڵام هەمیشە و دایم سیاست لە لای سەرکردەکانی کورد و لەلایەن بەشێک لە نوخبەی کورد بە تایبەت لە باشووری کوردستان چونکە دەمێک ساڵە دە خەبات و لە شەڕ و لە ئاژاوە دابوون لەگەڵ ئەو دەوڵەتانەی یەک بە دوای یەکی بەغدایە بۆیە بەشێک لە لە سیاسەت لە لای نوخبە و سیاسەتمەداری کورد تێکەڵی موئامەرە بۆ یانی بەشێک لە سیاسەت ئەوان بەوە تێدەگەن کە تۆ چۆن موئامەرەچیەکی باش بیت کە چۆن ئەتۆ بتوانی موئامەرە لە دوژمن بکەی ئەوە وای لێهاتوە ئەوەندە ئەوەندە گەورە بۆتەوە و ئەو تێزە ئەو لێکدانەوەیە ئەو فکرە وای لێهاتوە کە گەیشتۆتەوەی کە چۆن موئامرە لە یەکتریش بکەین کە چۆن باڵێک لە ناو حیزبێکدا بتوانێ بە موئامرە بە مل شکاندن لەگەڵ باڵەکەی دیکە یەکلای کاتەوە و هەر ئەوەی کە مەلا مستەفا کردی لەگەڵ تێکەڵاو بوون لەگەڵ ساواکی شای و دەست درێژ کردن بۆ ساواکی شا تۆ دەبینی لە 64 هەرچی جەلالی بوو بە ناوباڵی مەکتەبی سیاسی کە بە جەلالی ناویان دەرکردبوو حەموانی دە دیوی ئێرانێ کرد حەموانی شکست پێ هێنا و بە موئامرەیەکی تەواو ئەوەوە نە بە ڕێگایەکی دروست، بە ڕێگایەکی مسالمەت، بە ڕێگایەکی سالم تەندروست، بەڵکو بە ڕێگایەکی ئەو پەڕی قێزەون هات بە گشت هاوڕێیانی خۆی، هاونەژادەکانی خۆی، هاونیشتیمانە، هاوپارتیەکانی خۆیدا هاتەوە و زۆر زۆر نامەردانە ئەوانە لێی دان، ملی شکاندن و لە دیوی ئێرانی کردن، ئەوەی کە لە 64 دا ئەوانە چیان لە جەلالیەکان چیان لە شوعیەکان کردوە ئەوە لە تاریخدا نوسراوە تەنانەت خۆشیان ئینکاری ناکەن بۆیە بەشێک لە سیاسەتی کوردی لە باشوری کوردستان هەمیشەو دایم جەمین بوە هەمیشەو دایم تێکەڵاو بوە لە موئامرە بۆیە کاتێکیش موئامرە دێتە ناو سیاسەت هەموو شتێک موحتەمەلە ئەوەی کە دەست لەگەڵ ئیسرائیل تێکەڵ کەی ئەوەی کە دەست لەگەڵ شتی قێزەون تێکەڵ کەی ئەوە بۆیە ئەوانە هەمیشە و دایم دەزگاهایەکی سیخوڕی گەورەی خۆفێنەر تۆقێنەر دروست دەکەن وەکو پاراستن وەکو ساواکی شای وەکو دەزگای جاسوسی ئیسرائیل بۆیە ئەو دەزگایانەی کو مساعانەکانە وەکو پاراستن پڕ پڕە لە شتی نهێنی پڕ پڕە لە مل شکاندن کەس نازانێ هاوڕێیانی خۆیان ئەندامانی ماڵی خۆیان چۆن مسن لە ناو بردوە ئەمانە هەتا ڕۆژێک کە وەک چۆن بەعس ڕووخا لە ساڵی 91. یەک ڕاپەڕین کرا ئەمن وەدەستی کۆمەڵانی خەڵک کەوت یا لە 2003 تەواوی دام و دەزگاکانی ئەمن و ئیستخبارات و مخابرات وەدەست کۆمەڵانی خەڵک کەوت لە بەغدا و لە کەرکوک ئەو کاتی مەگەر ئەو بنەماڵەیە ئاوا بڕوخێن و ئەو دار ئەگەر بتوانین بە ئەو کۆمەڵێک وەسایق و بەڵگە و ئەوانە ڕزگار بکرێن و ئەو جارە بۆمان دەردەکەوێت کە ئەوانە چیها کرداری قێزەون و موئامرەیان لێکتر کردووە بە دڵنیایی پێت دەڵێم بە دڵنیایی پێت دەڵێم کۆمەڵێک کاری قێزەون و دژ لە مرۆڤایەتی لە سجنەکانی ئاکرێ و لە زندەک سجنەکانی دهۆک و زاخۆ و هەولێرێ کراون بە دژی بەشەرییەت، بە دژی مرۆڤایەتی، بە دژی هاوڵاتی، بە دژی هاونیشتیمانانی خۆیان کە ئەمانە ڕووی ڕووی ڕەشی سەدام حوسێن و شای ئێرانێ بە دڵنیایی سپی دەکەنەوە، چونکە ئێمە دەزانین کە هەر ئا ئەوانە زۆر بە ئاشکرا دێنن بە بێ ئەوەی کە بیشارنەوە ڕۆژنامەنووسی وەکو سۆرانی مامە حەمە، وەکو کاوە گەرمیانی، وەکو شێخ ستار شێخ ستاری کەرکووک ئەوانە دێنن بە ڕۆژی ڕووناک دەکوژن و تا ئەو جێگای بکرێت ترۆری فیزیکیان دەکەن، ئەگەر نەکرا ترۆری فیزیکی بۆیان نەچوو سەرێ لە ئوڕوپا بوون یا لە جیگایەکی دیکە بوون کە دەستیان پێ ڕاناگەن، دەست پێ دەکەن بەو دەزگا زەبەلاحە ئیعلامیی خۆیان ترۆری کەسایەتیان دەکەن، ترۆری شەخسیەتیان دەکەن، درۆ هەڵدەبەستن، فایلیان بۆ دروست دەکەن، فۆتۆشۆپیان بۆ دروست دەکەن، وابەستەی دەوڵەتی داگیرکەریان دەکەن، بە جاش ناویان دەبەن و ئەوە لە باری کەسایەتیەوە دەیان مرێنن. بەڵێ بەداخەوە بەداخەوە ئەو دەزگا شۆڕشگێرانەی ئێمە کە دەبوو دەزگاهای شۆڕشگێر بن، دەزگاهایەک بن لە خزمەتی مەسەلەی نەتەوایەتیدا بن، ئەو ڕۆکانە وایان لێهاتووە لە خزمەتی چەند کەسێکی عایلەدان کە فەقەت و فەقەت بۆ مل شکاندن و بۆ لەناوبردنی نەیاری ناوخۆیان.